ئەمڕۆ ئێمە وەک تەڤگەری ئازادی وەفدێک سەردانی پارتی سەوزی کوردستانمان کردبوو کە بە بۆنەی پیرۆزبایی کردن لێیان لە کردنەوەی بنکەی سەرەکییان و دەست بەکاربوونیان. هەڵبەتە ئێمە تێکۆشانی پارتی سەوزی کوردستان کە پارتێکی ژینگە پارێزە لە باشووری کوردستان بە زەرورە بینین، لە بەرۆی دۆخی ژینگەی باشووری کوردستان ڕۆژ بە ڕۆژ لە خراپیایە و بەداخەوە ئەگەر وەها بەردەوام بێ کارەساتی گەورە لە ئایندەیە یەتەکایەوە لە بواری ژینگەیە، چونکە نە حکوومەت و نە حزبە سیاسیە باڵا دەستەکانیش هەتا ئێستا، ئەوانەی کە لەناو حکوومەتان، ئەوانەی کە دەسەڵاتن لە باشووری کوردستانە، هەتا ئێستا پلانێکیان بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو دۆخە مەترسیدارەی ژینگە نییە لە باشووری کوردستانە. بۆیە گرنگە پارتی تر، ڕێکخراوی کە لەو بوارەیە بتوانن ڕۆڵی سەرەکی بگێڕن. هەڵبەتە پارتی سەوزیش کە پێشتریش کاری هەبووە و لە ئێستاشا قسە لەسەر ئەوەیە کە کاری خۆیان برفراوانتر بکەن، ئێمە بە گرنگی ئەبینین، بە زۆروری ئەزانین و خۆشمان وەکو تەڤگەری ئازادی کە تێکۆشانی ژینگە پارێزی هەمیشە بەشێک بۆ لە بەشێکی ئەساسی بۆ لە تێکۆشانمان، لە پاڵ تێکۆشانی دیموکراتیا، لە پاڵ تێکۆشانی هاوسەنگی ڕەگەزیە، تێکۆشانی ژینگە پارێزیش بەشێکی ئەساسی تێکۆشانی خۆمانە. بۆیە گفتوگۆمان لەسەر ئەوە بوو کە چۆن بتوانین لە چوارچێوەی پاراستنی ژینگە لە باشووری کوردستانە و باشکردنی ژینگە و بوونی پرۆژە و هۆشیارکردنەوەی کۆمەڵگا لەو چوارچێوەیە و گۆڕانکاری لە بواری ژینگەیە لە چوارچێوەیەکی وایە کاری هاوبەشمان هەبێ، پرۆژەی هاوبەشمان هەبێ و هیوای سەرکەوتنیان بۆ خوازین. وەکو پارتی سەوزی کوردستان بە خێراتنێکی گەرمی وەفدی باڵای تەڤگەری ئازادیەکەین و هاتنەکەیان بەرز دەنرخێنین و ئێمە بۆ ئاڵوگۆڕی بیروڕاکانمان و هەروەها بۆ بیر و بۆچوونەکانمان ئاڵوگۆڕ کرد و بۆ هەڵسەنگاندنی بارودۆخەکە و ئێمە هیوادارین کە بتوانین لەگەڵ تەڤگەری ئازادی هەم ئاهەنگ بین، هەم بۆ لە پرسە نەتەوەیەتەکانە و هەروەها لە پرسە ژینگەیەکانە و ئێمە کە مەبەستی سەرەکیمان پاراستنی ژینگەیە، هیوادارین کە بەردەوام بین لەو هاوکارییە و بەرنامەمانە بێ لەم کاتەیە کە لە بۆ ژینگەی کوردستان بڵێین لە مەترسیە و بۆی زیاتر بەڕاستی ژینگەکەمان پیس نەبێ و بیپارێزین، لە هەوڵی بەردەوامین و لە هەوڵی شابین بۆ زیاتر هۆشیارکردنەوەی هاوڵاتیانی کوردستان و پاراستنی ژینگەکەمان. هەڤاڵ فەوزی ئەندامی مەکتەبی سیاسیمان، هەڤاڵ جیان سکرتێری خانمانمان.